بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. هەندێک ئەم کتێبە نایابەی ابن القیم بە ناوی الداء والدواء یا الجواب الكافی لمن سأل عن الدواء الشافی ناویان لێناوە ئەو کتێبەی کە هەموو نەخۆشیەکانی عیشق چارەسەرەکە، بەڵام ئەگەر وردتر سەیری ئەم کتێبە بکەین کە ابن قیم خۆی ناوی لێ نەناوە و ئێمەش ناومان لێ ناوە ئاسایشی ڕۆح، هەستەکەی ئەمە تەنها باسی ئەو بابەتە ناکا و هەموو گرفتەکان دیراسە ئەکا و چارەسەرەکا. وانەی پێشوو لە خزمەت ئەم کتابە باسی ئەوەمان کرد کە ابن القیم ئەفەرمێ لە فەرمایشتەکانی پێغەمبەر گیانە صلی اللە علیە وسلم هاتووە کە هیچ نەخۆشیەک نییە چارەسەری نەبێ، سەواء ئەم نەخۆشیە نەخۆشی بەدەنی ئینسان بێ یا نەخۆشی قەلبی ئینسان و دڵی ئینسان بێ یا نەخۆشی ڕۆحی ئینسان بێ. ئەمڕۆ لە خزمەت ئەم کتابە نایابە ئەچینە بەرامبەر یەکەمین عیلاج و چارەسەر، یەکەمین شیفا کە ابن قیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ باسی ئەکا، ئەفەرمێ یەکەمین شیفا بریتیە لە قورئان. خوا خۆی بە گەورەی خۆی بۆی باس کردوین کە قورئان شیفایە، قل هو للذین آمنوا هدی و شفاء، بۆ کەسانی باوەڕدار ئیماندار هیدایەتە قورئان، شیفایە قورئان. هەندێک کەس شیفایان لێک داوەتەوە بە ئەوەی کە قورئان ڕێنمایی ئینسانەکە. ئەم ئایەتە وەڵامە بۆ ئەو کەسانە کە ئەفەرمێ هودەن هیدایەتدەرە و شیفا، ئەسڵ لە عەتفیشا موغایەرەیە، واتە لەگەڵ ئەوە هیدایەتە بۆ هەندێک کەس، شیفاشە بۆ هەندێکی تر. یان ئەم ئایەتەی تر کە ئەفەرمێ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین، ئێمە ناردوومانەتە خوارەوە قورئان کە شیفایە، کە ڕەحمەتە بۆ ئیمانداران. شیفا و ڕەحمەت، هیدایەت و ڕەحمەت لە قورئانایە. ئێمە ئەگەر بێت و لە خزمەت ئەم مینا بوەستین، هەندێک کەس پێیان وابوو ئەم مینا یەعنی وننزل بعض القرآن، هەندێک لە قورئان هیدایەتە یا هەندێک لە قورئان شیفایە و ڕەحمەتە. ابن قیم ڕەدی ئەو فکرە ئەداتەوە، ئەفەرمێ ومن هنا لبیان الجنس لا للتبعیض، فەرمێ وا تەسەور نەکەی بڵێی هەندێ لە قورئان شیفایە، نەخێر، وننزل من القرآن ئەم منە منی بەیانی جنسە یەعنی هەموو قورئان، وننزل باشە من القرآن یەعنی هو القرآن، خودی قورئان خۆی، زاتی قورئان خۆی دامان ناوە، دامان بەزانووە بۆ ئەوەی ببێتە سەبەبی هیدایەت و ببێتە ڕەحمەت، ببێتە شیفا. کەوابوو ئەکرێ لە خزمەت ئەم ئایەتە پیرۆزە ئەگەر بوەستین بڵێین قورئان هەر هەمووی بە موتەکامیلی شیفایە، لە کوێوە دەست بەری بۆ قورئان هەر شیفایە، نەک هەندێک لە قورئان و پشکێک لە قورئان شیفا بێ. بۆیە یەکەمین عیلاج بۆ هەموو نەخۆشیەکانمان مادی مەعنەوی پەنابردنە بۆ قورئان. ئێمە لە ژیانا زۆر توشی گرفت و نەخۆشی ئەبین، وەڵڵاه جاری وایە ئینسان توشی نەخۆشیەکی مەعنەوی ئەبێت بۆ چارەسەر ناکرێ، توشی گوناهێک ئەبێ پێی حەل ناکرێ، پێی چارەسەر نابێ، چی بکا بۆی نەجاتی بێ؟ پەنا بەرێتە بەر قورئان، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین، ڕەحمەتی خوا لێوە ئەبارێ، بۆیە ابن القیم ئەفەرموێ فإن القرآن کله شفاء، قورئان بەشێکی شیفا نییە، ئەو منەکە بۆ تەبعیض نییە، هەر هەمووی شیفایە، کما قال فی الآیە المتقدمە، چۆن لە ئایەتەکەی پێشوو فەرمووی قل هو یانی قورئان للذین آمنوا بۆ کەسانی ئیمانیان هەیە هدی و شفاء، هیدایەتیشیان ئەدات و شیفاشیان ئەدات. فهو شفاء للقلوب من داء الجهل والشک والریب، بەخوا هەرچی نەزانی هەیە، هەرچی گومان هەیە، ڕاڕایی هەیە لە ئینسانا، قورئان شیفای ئەدا. فلم ينزل الله ينزل الله سبحانه من السماء شفاء قط أعم ولا أنفع ولا أعظم ولا أشجع في إزالة الداء من القرآن. بەو خوایە ئەو خوا عەزیمە لە ئاسمانەوە شیفایەکی نەناردووە گشتیتر بێ، بەسوودتر بێ، گەورەتر بێ، زووتر چارەسەر کا، سەریعتر ساڕێژ کا، وەکو قورئان کە بە نەفعترین دەوایەکە کە ئینسان بچێتە خزمەتی بۆ هەموو نەخۆشیە مادی و مەعنەویەکانی. بۆیە لە ڕاستیا ئینسان زۆر کات لە مەسەلەی شیفایا کەمتەرخەمیەکا لە خزمەت قورئانا. لە کوێ لە خزمەت قورئانا کەمتەرخەمیت کرد لەوە ئەچێ بە چەندین عیلاج شیفا بۆ نێ. بۆیە بە قوەتترین عیلاجی ئێمە بریتیە لە چی؟ بریتیە لە قورئان، چارەسەرێکی زۆر بەهێز. جاران خەڵک بۆ ئەوەی بزانن شیفایان بۆ دێ شیفایان بۆ نایە چی بکەن لە ژیانا هەمیشە دەستیان ئەکرد بە قورئانەوە ئەیان کردەوە لاپەڕەی ڕاستیان ئەخوێندەوە ئەیان و بەشی ئەمڕۆی ئێمەی تیا بوو تەواو ئەوە دەئبی عولەمای کۆن بوو ئەهات ئاوا خۆی لە خۆ قورئانی ئەکردەوە یەکسەر لای ڕاستی لەسەرەوە بۆ خوارەوە ئەخوێندەوە ئەیو بەشی کێشەکانی منی هەموو تیا بوو هەموو چارەسەر کرد. فعلەنیش ئینسان لە ژیانا ئەگەر بێت و لە خزمەت قورئانا بێت کام گرفت زۆر گەورە و لە دڵی ئەوا زۆر بچووکە زۆر بە سانایی بەسەریا تێ ئەپەڕێ. وەرە ئەگەر غەم و پەژارەت هەیە بچۆرە خزمەتی قورئان ئەبزانە غەم و پەژارە زەڕەیەک لە ناختا ئەمێنێ. دۆستێکم بارێکی دارایی زۆر زەحمەتی بەسەرا هاتبوو. بەڵام زۆر بە سەبر و بە تەحەمول بوو. جارێک لە کێشەیەکیا بەشداریم کرد، ئەو زۆر هێمن بوو، تەسەورم نەئەکرد کە ئەوەنە بەهێز بێ بەرامبەر بەو گرفتە گەورەی بەسەریا هاتوو. دواتر پێم وت، وتم خوا جەزاو باتەوە، وەڵاهی زۆر هێمن و لەسەر خۆ بوو. وتی خوا جەزای قورئان باتەوە. وتم بۆ؟ وتی هەموو ڕۆژێ چوار جوز ئەخوێنم، وەڵاهی ئەو هێمنیم هی ئەوە، ئارام ئەبمەوە، هەموو غەمەکانم ئەڕوا، یەعنی من لە ئەیوب نازارترم. چیە موسیبەتی دنیا هەمووی داباری بەسەریا چی لێهات پێغەمبەرێک لە پێغەمبەران علیهم الصلوة والسلام کوڕێ ئەمرێ ئەبچۆرە خزمەت قورئان کوڕێ ئەکوژرێ نازانی هەر نازانی کێ کوشتوێتی بڕۆ سورەتی کەهف بزانە چەندین حیکمەتە بۆ دەرناکەوێ چاوت تێرە بێ ئەڵێ الحمدللە وەڵاهی لەوە ئەچێ خەضیر علیه السلام ئەمەی کردبێ بۆی بەڵایەکم لە کۆڵ بێتەوە. سەیارەکە وەرەگەڕێ کێشەو تیا دروست ئەبێ ئەنواع مەشاکیل لە ژیانا هەمووی لە خزمەت قورئانا چەند ئایەتێ بخوێنەرەوە شیفا بۆ دڵت دێت ئایا هەڵبژاردنی سورەت و ئایەتەکان بۆ قورئان لە قورئانا تەبعەن زانایان قسەیان زۆر کردوە لەسەر قورئان لێرە ئیشکالێک دروست ئەبێ ئێمە وتومانە هەموو قورئان شیفایە. بەڵام زانایان هاتوون ئایەتێکیان هەڵبژاردووە بۆ شتێک، بە نموونە ئیبن تەیمیە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە ئیبن القەیم لە زاد المعادا باسەکا ئەفەرموێ ئەگەر کەسێک تووشی خوێن لووت خوێنی لووتی بەر بوو نەوەستایەوە یانی تووشی نەزیفی خوێنی لووت بوو ئەڵێ ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ئەهات لە نێوچەوانی ئەم کەسە وقیل یا ارض ابلعی ماءک ویا سماء اقلعی وغیض الماء وقضی الامر واستوت علی الجودی ئەفەرموێ کە ئەینووسی یەکسەر خوێنەکە ئەوەستایەوە. ابن القیم ئەفەرموێ ئەفەرموێ من ئەمنووسی منیش تاقیم ئەکرد هەر وەها بوو. ئێ باشە خۆ من لە قورئان و سوننە نەهاتوو نەهاتوو حەدیسێکی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئاوا بفەرموێ بڵێ ئەگەر کەسێ مەسەلەن خوێنی لووتی بەربوو ئەم ئایەتە بنووسن باشە بێ. یان هەر ئیبن قەیم باس ئەکا ئەفەرمێ ئەو ئافرەتەی کە دووگیانە سەرەتای سوڕەتی انشقاق اذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت ئەفەرمێ ئەمە بخوێنێ زۆر زۆر کاری بۆ ئاسان ئەبێ کاری وەزعی حەمل زۆر بە سەهلی ئەبێ ئەمە لە ئایەتێکا نەهاتووە لە حەدیثێکیشا نەهاتووە عولەما هەموو ئەمەیان باس کردووە بۆ ئیجتیهاد. چوانە زانایان هاتوون ئەوەندەیان قورئان خوێندنووەتەوە لە قورئانا دەواکانیان بۆ دەرکەوتووە ئەم دەوا بۆ ئەوە ئەوەیان بۆ ئەوە ئەوە هەموو ئەوانە ئیجتیهاداتن هەندێکیشمان هەیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ سورەتی فاتیحە شیفایە باشە ئەفەرمێ دەوایە بۆ هەر یەکێک لە ناوەکانی بریتیە لە الشفاء ئەو سورەتە. بەڵام ئەمەی تر هەر هەمووی ئیجتیهاداتی زانایانە. یەعنی ئەگەر دیراسە بکەن هەموو ئەو ئایەتانەی کە ئەو ئایەتە بۆ ئەوە باشە و ئایەتە بۆ ئەوە باشە هەمووی ئیجتیهادی زانایانە، هیچ شتێکی تر نییە غەیری ئیجتیهاد. ئەم ئیجتیهادە لە کوێوە سەرچاوە گرتووە؟ خۆ ئەبێ موستەنەدێکی هەبێ، تەبعەن موستەنەد لە ئیجتیهادا ئا ئەمزانی پاڵپشتی هەیە، بێخەم پاڵم مایەوە زانیم ناکەوم. موستەنەد ئاوهایە، یەعنی ئەبێ فەرمایشتێ دەلیلی هەبێ لە پشتەوە ڕایگرێ، ئەگەرنا قسە قسەی هیچ کەس ناخوا ئەگەر دەلیلی نەبێ، شتێک نەبێ لە پشتیەوە ڕایگرێ. ئیستینادی زانایان لە مەسەلەی قورئانا کە ئەیکەنە شیفا ئەم فەرمایشتەی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم. هەندێک لە هاوەڵان فەرمایش دەکەن، ئەبی سەعیدی خودری بۆمان ئەگێڕێتەوە لە صەحیحەینا هاتووە کە هەندێک لە ئەصحابی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە سەفەرێکا ڕۆشتن، سەفەرێکیان کرد، چوون بەلای حەیەک لە ئەحیای عەڕەبە، باشە گوندێکە لادێیەکە، تەبعەن ئەو کاتە با بڵێن هەندێ خێمە و شتی وا لە شوێنێکا هەڵدرابوو، حەیەک بوو، چوونە لای وتیان بمانکەنە میوانی خۆتان، وتیان بەخوا میوانداری کەس ناکەین. هەوڵیان دا فائیدە ئەوانیش وتیان دەی کاکە ڕێمان بەن با لە نزیک ئێوە لەویا هەر لە دوورەوە نەبین نەوەکو دڕندەیە شتێکمان وەبێ با نزیکی ئێوە بین وتیان قەی ناکەین. لە نزیک ئەوانەوە لایان دا. شەو گەورەی ئەم حەیە و ئەم مەنتیقەیە شتێک پێوەی دا. هەرچی عیلاجی خۆیان هەبوو لەو زەمانە بۆیان بەکار هێنا چارەسەری نەبوو. ماندوو بوون بەدەستیەوە هاواری ئەکرد ئەی نەڕان. هەندێکیان وتیان کورە ئا بەم کەسانەی پەنامان بڵێن کە ئێوارە میوانداریمان نەکردن ئەتۆ بزانە شتێکیان پێ نییە کەلیمەیەکیان پێ نییە بیخوێنن ئەرێ شتێکیان پێ نییە خۆ ئەمانە دەموچاو وەجهیان جوان بوو ئەڵێ هاتن یان وتن یەکێکیان هەڵسا وتی بەرە وەڵا وەڵا من شتێک ئەزانم ئێه ڕێکەوتن لەم بەینا قسەیدا وتیان ئەگەر چاک بوویەوە زۆر باشە ئێمە قەتیعەیەک گەنم، بڕێ مەڕ لە شوێنێکا بوو، وتیان ئەم بڕە مەڕەتان ئەدەین. ئه وتی وەڵا زۆر باشە من ئەیخوێنم، ئەڵێ سبحان اللە چووە سەری دەستی پێ کرد بە خوێندنی سورەتی فاتیحە، سورەتی فاتیحەی تەواو کرد و کێشەی نەما کابرا چاک بووە. ئەوانیش وەفایان بە عادەکەی خۆیان کرد مەڕەکانیان دانێ هێنایانەوە خەریک بوو بەشی کەن، هەندێکی سەربڕن بیخۆن هەنێکی بەش کەن. ئەفەرمێ لە ئەو کەسەی کە ڕوقەیەکەی کرد وتی وەڵاهی کەس دەسی بۆ نابا هەتاوەکو نەچمە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بزانم ئایا دروستە دروست نیە چۆن برسیشیان بوو دەسیان بۆ نەبرد هەتاوەکو چوونەوە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و بۆیان گێڕایەوە ئەم فەرمایشتە ئەم قسەیەم زۆر مەبەستە فەرمووی وما یدریک انها رقیە باشە ئەی هاوار تۆ چۆن زانیت ئەوە ڕوقیەی شەرعیەیە؟ باشە چۆن زانیت ئەوە ڕوقیەی شەرعیەیە کە خوێندرێ؟ یانی ئەم هاوەڵە پێشتر نەیزانیبوو و نەشی بیستبوو لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە سورەتی فاتیحە ڕوقیەی شەرعیە، بەڵام خوێندی بە تەجروبەی خۆی کە ئەیزانی ئەم سورەتە زۆر گەورەیە خوێندی و بە شیفا. هەموو ئەوەی کە عولەما فەرموویانە لەو بابەتە هەمووی ئەگەڕێتەوە سەر ئەم کەلیمەیە. چونکە ئەم هاوەڵە هیچ فەرمایشتێکی لەبەر دەسا نەبوو هات سوڕەتی فاتیحەی خوێند و بە شیفا، بۆیە عولەما هەر هەموویان هاتوون لە خزمەتی قورئانا ئەمیان فەرموویەتی ئەم ئایەتە بۆ ئەوە باشە ئەو فەرموویەتی ئەو ئایەتە بۆ ئەوە باشە هەموو سەرچاوەکەی ئەگەڕێتەوە سەر ئەم فەرمایشتەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئینجا هەر ئەمەش نا فەرمووی قال قد اصبتم پێکاتان دەستان خۆش بێ اقتسموا ئەو مەڕانەی کە وەرتان گرتووە بەشی بکەن، واضربوا لی معکم سهما، سەهم و پشکێکیش بۆ من دابنێن، سەهم و پشکێک بۆ من دابنێن. تەبعەن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە زۆر شتا سەهمی بۆ خۆی دانەناوە، کەچی لەمەیان ئەفەرمێ پشکێک بۆ من دابنێن بۆ ئەوەی دڵنیان کاتەوە کە زۆر حەڵاڵە، هیچ گومانیان نەمێنێ. بۆیە هەر چوار مەزهەبەکە ئیتیفاقیان هەیە لەسەر ئەوەی کە دروستە لە بەرامبەر ڕوقەیەی شەرعیە پاداشت وەربگیرێت، ئەی لە بەرامبەر قورئانا؟ باشە جمهور پێیان وایە دروستە لە بەرامبەر قورئانیشا وەربگیرێ، باشە بەڵام ئیمام ئەبو حەنیفە پێی وایە کە لە بەرامبەر قورئانا نابێ وەربگیرێ، چونکە قورئان خسوسیەتی خۆی هەیە و تایبەتمەندی خۆی، ئەگەر کەسێ تەعلیمی قورئان بۆ کەسێکی تر بکا نابێ، بەڵام لە مەسەلەی ڕوقیەی شەرعیە بە پێی ئەم فەرمایشتە هەر چوار مەزهەبەکە ئیتیفاق ئەکەن و ئیجماعی عولەما یەتە سەر ئەوەی کە ئیمام نەوەوی لە شەرحی سەحیح موسلیما نەقلی ئەکا کە دروستە لە بەرامبەر ڕوقیەی شەرعیە ئەگەر پاداشتێک وەرگیرا، ئەگەر وەریش نەگیرا ئەوە تەبەڕوعە لە کەسەکە و خێر و ئەجر و پاداشتی خۆی بە کامیلی دەسەکەوێ. باشە ئێمە با سەیر کەین کەسێک پێوەدراو شتێکی مادیە، ئاخر کەسێک مەسەلەن دووپشکێ پێوە بێ ئەوە مادیە. ئایا قورئان ئەبێتە شیفا بۆ مادەی ئینسان؟ بەڵێ. ابن القیم ئەفەرمێ فقد اثر هذا الدواء فی هذا الداء، ئە ئەم دەوایە کە سورەتی فاتیحە بوو لەم داء و نەخۆشیە جێگەی خۆی کردەوە و تەئسیری کرد و چاکی کرد و ازاله حتی کأن لم یکن، سبحان اللە ئەڵێ سورەتەکەی کە خوێند کەئەنەما سورەی الحمدی بەسەرا خوێند کابرا کەئەنەما هیچی نیە، ئەو پێشتر هاواری ئەکرد ئەی نەڕان ئێستا هیچی نیە. پێش ئەوەی لەم فەرمایشتە دەرچم با یەک مەسەلەی تر لەم فەرمایشتە باس کەم. ئیمام ئیبن حەجەری عەسقەلانی قسەیەکی زۆر عەزیم ئەکا. ئەو ئایەتەی پێشوو وتمان چی؟ قل هو للذین آمنوا هدى وشفاء. قورئان بۆ ئەو کەسانەی کە ئیمانیان هەیە هیدایەتیشە و شیفاشە. ئیبن قەیم ئەفەرموێ ئەم دوانە هەردووکیان بۆ ئیماندارە، شیفا بە تەنها بۆ کافریشە. شیفا بە تەنها لە قورئانا مومکینە قورئان بەسەر کافرێکا بخوێنێ خوا شیفای بدات. بە دەلیلی چی؟ ئەڵێ ئەم قەومە کە ئەم ئەسحابانە چوونە لایان موسڵمان نەبوون. بۆ موسڵمان نەبوون؟ ئەڵێ چونکە ئەگەر موسڵمان بوونایە واجب بوو لەسەریان ئەوانە هەر هەموویان ئیستیسافەیان کەن، چونکە میوان واجبە لە شەرع، چووە هەر شوێنێک یەکێک لە خەڵکی ئەو مەنتیقە بێ بەخێوی ئەبێ خزمەتی کەن، واجبە لەسەری. مەسەلەی وجوب لە مەسەلەی ئیستیضافە لەم بەرنامە شیرینە بە کامیلی میوان حقوقی تایبەتی من کان یومن باللە والیوم الاخر کە هەموو عەقیدەیە فلیکرم ضیفە. وەڵای هەندێ لە زانایان ئەفەرموون ئەوەی ڕێزی لە میوانەکەی نەگرت عەقیدەی تەواو نیە کێشەی لە ئیمان بە خوا بە ڕۆژی ئاخیرەتە هەیە ئیلا خەلەل لەو پێناوە هەیە ئەگەر هاتوو ڕێزی لە مەسەلەی میوان نەگرت بۆیە ابن قەیم ئەفەرموێ واجبە واجب بوو ئەگەر ئەمانە ئیماندار بوونایە ئەم نانی ئەم موسڵمانەیان بدایە ئەو شەوە مەئوایان بۆ بکردنایەتەوە خزمەتیان بکردن کە نەیان کرد کەوە موسڵمان نەبوون. باشە موسڵمان نەبوون ئەم هاوەڵە چۆن قورئانی بەسەرا خوێند کەوابوو قورئان شیفایە بۆ کافریش قورئان شیفایە بۆ کافریش ئەلێرەوە دەروازەیەک ئەکرێتەوە ئایا ئەکرێ ئێمە کەسێکی بێ دین نەخۆش بوو قورئانی بەسەرا بخوێنین بۆ ئەوەی خوای گەورە شیفای بدا بەڵێ مومکینە ببێ بە شیفا بەڵێ هەر مومکینە وەڵا ئەژبێتە شیفا ئێ جا تەبعەن لە هەڵەبجەی خۆمانە هاواریەکان زۆرترین نەخۆشیان کە قورئانی بەسەرا ئەخوێنرێ حەزەکەم بزانن نەخۆشەکانیان زۆرترینیان قورئانی بەسەرا خوێن خوای گەورە ئەشی کاتە شیفا بۆیان لەعل لە پشتی ئەمەوە حیکمەتێک هەیە نهێنیەک هەیە لە مەسەلەی هیدایەتە کە کەس نازانێت ئەی باشە ئەگەر یەکێکمان نەخۆش بێ ئادەی بیهێنە و ئادەی بیبە و تەبیبێ بدۆزەرەوە و کورە ئەڵێی تەبیبەکە وەرە ئادەی کاکە بەقوربانە وەڵا کاکە عیلاجەکەم بۆ نەگیراوەتەوە جارێ و ئای وەڵای لە خەسەخانەکە دەرمان نەماوە ئادەی بیفڕێن بۆ سلێمانی و هەزار بەزمی لەمانە سەهلترین دەوا کامە ئەخر قورئان لەبەردەستا بێ پەنا بەری بۆ غەیری قورئان بۆیە ئەفەرمێ فهو اسهل دواء وایسره باشە ئەمە ئاسانترین و سەهلترین دەوایە کە ئینسان لەبەردەستیایەتی واللە ولو احسن العبد التداوی بالفاتحە ئەگەر ئینسان بە باشی لە سورەتی فاتیحە تەداوی بکا بۆ هەموو نەخۆشیەکان چونکە ناو ناوی سورەتی فاتیحە ناوی شیفایە لرأی لها تأثیرا عجیبا فی الشفاء بەخوا بە چاوی سەری خۆی کاریگەری سورەتی فاتیحە زۆر بە سەیری ئەبێنێ شیفایەکی زۆر سەیر لە سورەتی فاتیحە ئەبینێ. ئینجا باسی خۆی ئەکات تەبعەن ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ ڕەحلەیەکی هەیە بۆ حەج ڕەحلەکەی هەموو خێر و بەرەکەت تەبعەن سەفەرێک ئەکا بۆ حەج ئەفەرمێ لەناو هەودەجێکا بوو هەودەج تەبعەن وەختی خۆی دوو لای هەبوو دوو لا ئەو لە کەلوپەلی ئافرەتەکەیان تێ ئەکرد ئەم لاش مەسەلەن ئافرەتەکە خۆی تیا ئەبوو یان هەندێ جار ئەگەر کەسێک گەورە بوایە باشە کەسێک لەم لایەوە دانیشت کەسێک لەم لایەوە دائەنیشت ئیبن قەیم چی کرد بۆ سەفەری حەج هات وڵاخێکی گرت لایەکی پڕ کرد لە کتێب و لایەکی خۆی تیا دانیشت بە ئەندازی قورسایی خۆی کتێب ئینجا وردە وردە کەوتە ڕێ بەرەو کوێ بەرەو حەج تەبعەن ئەم سەفەرەی زاد المعاد توێشووی سەفەر زاد المعادی لەناو ئەو هەودەجا نووسی. تەبعەن کە زاد المعاد ئەخوێنیتەوە بەڕاستی عەزەمەتی ابن قەیم بۆ دەرەکەوێ. ئینجا لەم حەجە زۆر شتی سەیر سەیر باسەکا، کۆمەڵێ شعری نووسیوە، ئێمە بەیانی ئەکەوینە عەرەفەوە، سبحان اللە شعرێکی نووسیوە، یەعنی لە میمیەکەیە، ابن قەیم میمیەی هەیە، نونیەی هەیە، ئەوەندەی شعر هەیە تەسەور ناکرێ. لە باسی عەرەفە تخوا ئەو شعرەم بیر کەوتۆتەوە چی لە دەرسەکە لا ئەدەین، بەڵام بۆ بەیانیمان باشە. ئەفەرموێ، وراحوا الی التعریف یرجون رحمە ومغفرە ممن یجود ویکرم. ئەڵێ بەیانی ئەچن بەرەو کوێ؟ بەرەو تەعریف، عەرەفات. باشە ئەڕۆن هەموو حەجاجەکان بەرەو ئەوێ، کەس نامێنێتەوە لە شوێنەکان، هەمووی بەرەو ئەوێ. چیان ئەوێ؟ ئەو کەسەی کە زۆر جودی هەیە، زۆر کەریمە و کەڕەمی هەیە، ئەمانە ئیحسانیان لەو ئەوێ کە ئەڕۆن. فواللە ذاک الموقف الاعظم الذی کموقف یوم العرض بل ذاک اعظم، قەسەم بەخوا ئە ئەم مەوقیفە کە ئەمانە هەر هەموویان ئاوا بە تەزەڕوع و بە زەلیلیەوە لەبەردەم خوای ئەپاڕێنەوە لە عەرەفە ڕێک ئەڵێی ڕۆژی مەحشەرە وایەتە پێش چاو ئەڵێی ڕۆژی مەحشەرە بەڵام ڕۆژی مەحشەر زۆر لەمە گەورەترە. بەڵام مەشهەدەکەی وایەتە پێش چاوم. ویدنو به الجبار جل جلاله، هیچ کاتێک نییە لەسەر زەوی خوا بە ئەندازی ڕۆژی عەرەفە لە زەوی نزیک بێتەوە، ویدنو، حەدیسی صەحیحی لەسەرە، ویدنو به الجبار، لەسەر کێوی عەرەفە جەبار پەروەردگاری گەورە نزیک ئەبێتەوە، ویدنو به الجبار جل جلاله جل جلاله یباهی بهم املاکه فهو اکرم. بە مەلائیکە ئەڵێ ئە یوباهی باشە ئەی مەلائیکە سەیر کەن ئەها عەبدەکانم چۆن هاتوون بۆ لام ئەها چۆن بە زەلیلی هاتوون لە بەردەمما داوا ئەکەن ئەها چۆن لێم ئەپاڕێنەوە فهو اکرم کورە زۆر زۆر کەریمە لەو ڕۆژە خوای گەورە هیچ کاتێک نیە لەسەر زەویە بە ئەندازی ئەو ڕۆژە خوا کەریم بێ و کەڕەمی هەبێ لەگەڵ هەموو مرۆڤایەتیە بۆیە هەر کەسێک هەرچی هەبێ بەخوا ئەبێ لەو ڕۆژە خوا لە یاد نەکا مەهما کان تاوانباری مەهما کان موشکیلەت هەیە گرفت هەیە شتی وات دەست ناکەوێتەوە میوانی سەر زەوی ئەبێ رب العالمین سبحان اللە لە فەرمایشتێکا کە ئەفەرمێ یوباهی بهم ئەملاکەوە ئیشارەتە بۆ فەرمایشتە ئەفەرمێ خوا گیان من مەلائیکە ئەڵێ ئەمە ئەمانە چیان ئەوێ هاتوون بۆچی هاتوون پەروەردگار تۆ خۆت ئەزانی ئێوە هاتوون عەبدایەتی تۆ ئەکەن، تەزەڕوع و زەلیلی بۆ تۆ ئەکەن، ئەمە نوێنەری خەڵکی سەر زەوین لە هەموو سوچێکی دنیاوە من کل فج عمیق خەڵک ڕۆشتۆتە ئەوێ. ئەفەرموێ مەلائیکە ئێوە شاهید بن ئەوە لە گوناهیان بورام هەرچیان ئەوێ پێیان عەتا ئەکەم ئەیان خەمە بەهەشت چی چی هەموویان ئەدەمێ هەموو. پەروەردگارا تیانایە بۆ لەبەر خاتری تۆ نەهاتووە لەویش بورام لەبەر خاتری ئەوانی تر سبحان اللە. جا ئەوەی لەو ڕۆژە خوای گەورە عەتای ئەکا بە سەر زەوی تەسەور ناکرێ. جا مەبەستم لە ئینجازەکانی ئیبن قەیم بوو لەم سەفەرە، یەکێ لە ئینجازەکانی زاد المعاد، یەکێ لە ئینجازەکانی ئەم شعرە جوانانەی کە نووسیویەتی، هەموو مەشهەدەکانی ئاوا جوان ڕازانوەتەوە. یەکێکی تر لە شتە زۆر جوان و فائیدەکانی ئەفەرموێ، لەم سەفەرە حەوالەی 300,000 کەسم ئەبینی لە حەجە لەو زەمانەی خۆی. 300,000 کەسم لە حەجا ئەبینی کە ئەکاتە حەوالەی ئەڵێ نەخۆشیەک بڵاو بوویەوە خۆم بۆ خۆم و بۆ خەڵکیش سوڕەتی فاتیحە ئەڵێ خەڵک زۆر بە گەورە سەیری ئیبن قەیمیان ئەکرد ئەڵێ لە ئەخیرا کەسێک پرسیاری لێ کرد ئەی هاوار ئەو هەموو قورئانە چی بوو ئەو بەسەر خەڵکە وەڵڵاهی لە غەیری سوڕەتی فاتیحە هیچم نەخوێندووە کۆی قورئان شیفای قورئان هەمووی لەوێیە هەموو سورەتی فاتیحە بۆیە ئەفەرموێ ومکثت بمکة مدة یعترینی ادواء ولا اجد طبیبا ولا دواء مودەتێک لە مەککەی پیرۆز مامەوە نەخۆشیەکان ئەهاتن هێرشیان بۆ ئەهێنام دکتۆرم دەست نەئەکەوت دەوام دەست نەئەکەوت فکنت اعالج نفسی بالفاتحە بەس سورەتی فاتیحە هەر نەخۆشێکم ئەگرت سورەتی فاتیحەم ئەخوێند فرأی لها تأثیرا عجیبا تەئسیرێکی زۆر گەورەم تیا ئەبینی. فکنت اصف ذلک لمن یشتکی الما هەرچ کەس ئازارێکی هەبوو کورە بۆ سورەی فاتیحە سورەی فاتیحە بخوێنە وکان کثیر منهم یبرأ سریعا زۆرێکیان یەکسەر چاکەبوونەوە بە سورەتی فاتیحە گەورەی قورئان گەورەی شیفای قورئان ولكن ها هنا امر ينبغي التفطن له بەڵام شتێک هەیە پێویستە کە ئاگامان لێی بێ. وهو أن الأذكار والآيات والأدعية التي يستشفى بها ويرقى بها هي في نفسها نافعة شافية. هەموو ئەو زیکرانە، هەموو قورئان، هەمووی خۆی بۆ خۆی شیفایەکی زۆر قەویە. ابن القیم لێرە سەرنجێکمان ڕائەکێشێ بۆ دوو شت ئەبێ لێکی کەینەوە. تەبیعەتی ئینسان ئاوایە تەعزیمی ئەو کەسە زۆر زۆر ئەکەن کە قورئان ئەخوێنێ بەسەر نەخۆشە، تەبیعەتی ئاوهایە. وا تەسەوەرەکا شیفا لەم کەسەوەیە. بۆیە نوورسی ڕەحمەتی خوای لێ بە تەڵەبەکانی ئەفەرموێ ئەفەرموێ وەک پشیلە بن وەکو سەگ مەبن. ئەڵێن قوربان چۆنە گەشتیوە؟ ئاخر سەگ بێ وەفا و سەگ بە وەفا و پشیلە بێ وەفا تۆ ئەڵێ وەکو پشیلە بن. فەرمووی سەگ تەبیعەتی ئاوایە ئەم دەسە ئەبینێ ئەم دەسە هەرچی باتێ ئیتر کلکە لەقەی بۆ ئەکا بە دەوریایێ ئەیهێنێ ئەیبا چونکە بەس ئەمە ئەبینێ وا ئەزانێ ئەم دەسە نەبێ ئیتر تەواوە ڕزقی نابێ. بۆیە ئێمە وا تێئەگەین بە وەفایە بەڵام نە تەوەکولی حەقیقی نیە. پشیلە نە هیچ ئەم دەسە نابینێ ئەڵێ ئەوە ناردویانە غوڵامێکە شتێکم ئەیاتێ هەر بایەوە میاو سوپاس غەیری ئەوە هیچی نابێ باشە سبحان اللە ئەفەرمێ جا لە مەسەلەی دەواشە ئەم خەڵکە هەندێکی سبحان اللە ئەم دەسە ئەبینێ ئەم مرۆڤە ئەبینێ کە قورئان ئەخوێنێ ئەو خوا عەزیمە نابینێ بەو سەبەبە کە کەلیماتی ئەوە ئەبێتە شیفا بۆیە یەت پەنا ئەباتە بەر ئەم پەنا ئەباتە بەر ئەو پەنا ئەباتە بەر ئەو و هەندێ جار زیادە ڕەوی ئەکا کە ئەبێ زۆر ئینسان ئاگای لێ بێت چونکە تەئسیر تەئسیری ئەم کەسە نییە تەئسیر تەئسیری قورئان خۆیەتی بۆیە ئەمەمان بۆ ڕێک ئەکاتەوە ئەڵێ ئاگاتان لەم خاڵە بێ گومان لەوە نییە تەئسیراتەکان هەمووی هی قورئان خۆیەتی هی زیکرەکان خۆیەتی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرموویەتی ئەلەمێک ئازارێ لە شوێنێکدا بوو سێ جار بڵێ بسم اللە بسم اللە بسم اللە حەوت جار بڵێ اعوذ بعزة اللە وقدرته من شر ما اجد واحاذر چاکەبێ دە بەخوا بە یەقینەوە بتوانێت چاکەبێ گومانی تێنە وەحیە قسەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەحیە دەی ئەفەرمێ لێرە ئەفەرمێ ئەم ئایەت و ئەم زیکرانە هەموویان تەئسیری تایبەتی خۆیان هەیە خۆیان هی فی نفسها نافعە شافیە هەر خۆیان بۆ خۆیان باشە شافین نافعن ولکن بەڵام ئەبێ شتێک قبوڵ کەین چارمان نیە ولکن تستدعی قبول المحل وقوة همه وقوة همة الفاعل وتأثیرە ئەبێ ئەمە قبوڵ کەین قورئان خۆی بۆ خۆی شیفایە. لە بەرامبەرا ئەم جێگەیەی کە بەسەریا ئەخوێنرێ ئەبێ جێگەیەک بێت تەئهیلی تیابێ بۆ خوێندنی قورئان ڕێک خرابێ بۆ ئەوەی قورئانی بەسەرا بخوێنرێ بۆیە زۆر کات ئەو کەسانەی کە عیلاجی نەخۆشی بە قورئان ئەکەن ئەبێ هەندێ باسی عەزەمەتی قورئان و گەورەیی قورئان و شیفای قورئان بۆ ئەم کەسە بکەن تاوەکو دڵی ئاوا بکرێتەوە لە بەرامبەر قورئانا ئینجا قورئانەکە بۆ سەی چۆن زەویەک ئەکێڵی ئینجا تۆوی تێ ئەکەی تۆزێ بیکێڵن ئینجا تۆوەکە دابنێ. ئێ هیممەتی ئەو کەسەی کە ئەیخوێنێ ئەبێ هیممەتێکی زۆر عالی لە خزمەتی قورئانا هەبێ. تەبعەن باشترین دەنگ ئیبن القیم لە زادا بە درێژی ئەوانەی باس کردوە باشترین دەنگ بۆ ئینسان دەنگی خۆیەتی چونکە مونسەجیمە لەگەڵ لاشەیا یەکسەر چاکەیە. ئەگەر خۆی هیممەتێکی بەهێزی هەبێ قورئان بخوێنێ یەکسەر خۆی باشەبێ. کەوابوو کەسەکە خۆی زۆر گرنگە، ئەوەی کە قورئان ئەخوێنێ گرنگە. ئەوەی کە قورئانی بەسەرا ئەخوێنرێ گرنگە، خودی قورئانەکەش خۆی بۆ خۆی ئەوە مەقامی عالیە و شیفای کولی لەناو ئەوایە، بەڵام ئەبێ زەمینەی بۆ ساز کرابێ، بۆیە ئەفەرمێ هەر کاتێ ئەم سێ شتە هەرسێکی کۆ بۆوە یەکسەر شیفاکە هاتوو، یەکسەر هاتوو، ئەگەر خەلەلێکیش دروست بوو فمتی تخلف الشفاء ئەگەر شیفا نەهات ئیلا هۆکارەکەی ئەمەیە. لضعف تأثیر الفاعل، فاعلەکە ئەو کەسەی کە ئەیخوێنێت تەئسیری کەم، یان ئەو کەسەی بەسەریا ئەخوێنرێ مونفەعیل نیە لەگەڵ قورئانا قبوڵی ناکا، یان مانعێکی قەوی هەیە کە لە بەرامبەر ئەم بەرەکەتەی قورئانا ئەوەستێتەوە، ئایا گوناهێکی زۆر گەورەیە؟ ئایا شتێک هەیە؟ بۆیە ئەو کەسەی پێش ئەوەی شیفا بە قورئان بکا خۆی قورئان. تەوبەیەکی سادیقانە بکا، ئەو کەسەی قورئانی بەسەرا ئەخوێنێ تەوبەیەکی ڕاستگۆیانە بکا لەبەردەم خوایە ئینجا تەئسیراتی کولی قورئانەکە دێ. کما یکون فی الادویە والادواء الحسیە هەرچۆن شتە حسیەکانیش ئاوهان کەسێک تای هەیە. ئایا ئەکرێت تۆ هەنگوینی بەیتێ؟ خۆ هەنگوین هەمووی شیفایە. باشە فیه شفاء للناس، خوا لە قورئانا فەرمووی بۆ هەموو خەڵکی شیفای تێیە. ئەی باشە هەرچی نەخۆشە هەنگوین بخوا ئەبێ؟ نا. بۆ نابێ؟ ئەو کەسەی کە تای هەیە هەنگوین خۆی مادەیەکی حەراری تێیە، بە هیچ شێوازێ نابێ هەنگوینی بدرێت. باشە ئەگەر هەنگوینی درای و نەبوو بە شیفا، ئەه کورە قورئان وتی شیفا لە هەنگوینایە خۆ شیفا نەبوو وەڵا دەردەکەی زیای کرد. ڕاستەکەی دەردەکەی زیای چونکە مانعێکی قەوی هەیە ڕایگرت نەیهێشت. ئەمیش بە هەمان شێواز ئەفەرموێ هەموو دەوایەک تەبیعەت و تایبەتمەندی و میزاجی خۆی هەیە، ئەبێ میزاجی کەسەکە دیراسە بکرێ و میزاجی دەواکە. ئەو کەسەی جیسمی تووشی بڕوودە هاتووە یان تووشی حەڕارە نەهاتووە ئینجا دەوایەکی حاڕ ئیسفادە لێ ئەکا، چونکە هەموو دەواکان ئەزدادن. طبی کۆن هەمووی لەسەر ئەوە دامەزراوە. بۆ نموونە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئەگەر کەسێ تای هەبوو فابردوه بالماء، ساردی کەنەوە بە چی؟ بە ئاو. یعنی چی ساردی کەینەوە بە ئاو؟ یعنی ئەم کەسە ئاو بەکار، بەڵێ ئاو بەکارەهێنێ، ئاو بەکارەهێنێ هەتاوەکو گەرماکەی نامێنێ. بۆیە زۆر تەبیعی ئەگەر کەسێک باشە ئەوەندە فێنک کرێتەوە لاشەی هەست بە بڕودەتی تەواوەتی بکا هێشتا تەبیعیە. ئینجا میزاجەکەی ڕێکەبێتەوە. تەبعەن گوناهیش هەر ئاوهایە، ئەم گوناهە جنسی عەکسەکەی ئەگری هەتاوەکو مەزاجی ئەم کەسە ڕێکەبێتەوە. کەسەکە زۆر دەستنوقاوە، ئەڵێن کاکە تەبزیر کە، باشە تا ئەبێتە سەخی، چونکە تەبزیر بۆ ئەو ئەبێتە سەخاوەت، لە ئەخیرا ڕێک ئەبێتەوە لە سەخاوەتە ئەوەستێ. کە تەبزیر زۆر خەتەرە، بەڵام بۆ ئەم دەوایە. هەموو دەواکان ئەبەو شێوازەیە، لە قورئانیشا ئاوهایە. ئەم کەسە مەسەلەن ئەگەر نەی میزاجەکەی ڕێکەیتەوە باشە قورئان هەر بڵێ وەڵا قورئان بەسەر خوێن چاک نەبوو، ئاخر خەلەل هەیە، بگەڕێ خەلەکە بدۆزەرەوە، بزانە لەو کەسەیە قورئانی بەسەر خوێنرێ، ئەم کەسەیە کە قورئان ئەخوێنێ، نا ئەم دوانە هیچیان کێشەیان نییە، ئەو قورئانی شیفایە کێشەی نییە، بەڵام شتێکی ناوەکی هەیە، باشە گوناهێکی زۆر گەورە هەیە لەو شوێنە، لەو جێگەیە، لەو مەقامە. بۆیە زۆر کات ئەو کەسەی کە نەخۆشە مەکانەکەی بگۆڕێ باشترە بۆ خوێندنی قورئان. بۆیە لە ماڵەکانا لە وتارێکا ئەوەم کردووە بە تەفسیل باسم کردووە، هەموو ماڵێک ئەبێ مزگەوتی تیابێ، ئەبێ شوێنێکی تیابێ گوناهی تیا نەکرێ. وەڵاهی ئەو شوێنەی تیا نەبێ قەلەقی لە ماڵەکانا، کێشە، گرفت دروست ئەچی بۆ کوێ؟ ئاخر هەموو ماڵەکەت لەم سوچە غەیبەت لەو سوچە غەیبەت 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 تەلەفزیۆن گوناه شاشە. ئەبێ شوێنێک هەبێ لە ماڵەکە ئەو شوێنە مناڵ گەورە بچوک هەمووی شوێنی پەروەردە بێ. یانی تۆ یەیت مناڵەکانت پەروەردە ئەکەی لە ژوورێکا ژوورەکە پڕ لە گوناه چ ئیسفادەی ئەکا لە مناڵ لەم پەروەردەیە؟ بۆیە لە خەریتەی ئیسلامیە هەموو ماڵەکان ئیللە سوچێکیان تیایە ژوورێکی بچوکیان تیایە کە مزگەوتی ناو ماڵە حەتا ئیعتیکافی ئافرەتان لە ڕەمەزانا لەو ماڵە ئەکرێ بەیانیان ئه پیاوەکان لە موسەلاکەی خۆیانا ئەمێننەوە هەتا ئیعتیکافیان بەرەکەوێ با بڵێن عومرەیەکی کامیلیان بەرەکەوێ حەج و عومرەیەکی کامیل کە ئەگەر بێت و بمێننەوە. ئێ باشە ئەی ئافرەت لە کوێ بمێنێتەوە لە کوێ نوێژەی کە؟ ئەو مزگەوتی ماڵانە باشترین شتێک کە جێبەجێ کرێ. ئێستە خەریتەی ماڵەکەت وەها نییە بەڵام سوچێ تەرخان کە ئەم سوچە بکە بە سوچی نوێژ و تاعەت و عەبدایەتی و خواناسی. شوێنێک بێ شوێنی ئەدەب بێ. شوێنێک بێ با زۆر کەم بێ با زۆر بچوک بێ مهم ئەم شوێنە شوێنی عەبدایەتی و پەرستشێکی گەورە بێ. بۆیە ئەکرێ مەسەلەن ئەم کەسە نەخۆشە بچێتە ناو ئەمەوە ئەم شوێنەوە قورئانەکە بخوێنێ. بچێتە ناو مزگەوتێکەوە قورئانەکە بەسەر خۆیا ئەخوێنێ شیفا بۆی دائەبارێ چونکە ئەو شوێنە گوناهی تیا نەکراوە بەرەکەتی وەرگرتووە قورئانی زۆری تیا خوێنراوە نوێژی زۆری تیا کراوە ئێمە لە قورئانا ئەزانین بەرەکەتی شوێن هەیە شوێن هەنێ شوێن هەیە موبارەک ببەکەتە موبارەک ئەو شوێنەی کە زۆر تاعەتی عەبدایەتی خوای تیا ئەگرێ بێتە موبارەک باشترین زەوی خوا کوێیە مزگەوتەکانە بۆ چونکە عەبدایەتی زۆری تیا ئەکرێ کوێ عەبدایەتی زۆری تیا کرا بێتە باشترین شوێن. بۆیە شوێن، کەس، خوێندنی، ئەو کەسەی کە بەسەریا ئەخوێنێ، ئەو کەسەی کە ئەیخوێنێ، خودی قورئانەکە و دابەزاندنی بۆ سەر ئەم نەخۆشە، ئەمانە هەموویان گرنگن لە مەسەلەی شیفایا، لەگەڵ ئەمانەشا هەموویان ئەڵێن کاکە قورئان خۆی بۆ خۆی شیفایە. هەندێ جار سەرەتای ئەم قورئانە ئەخوێنی جاری یەکەم، بۆیە هەندێ جار سوننەتە حەوجار ئەو ئایەتە دووبارە ئەکەیتەوە، هەندێ جار سێجار. ئایەتەکان دووبارە ئەکرێتەوە پێ فەرمایشتەکانی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم. بۆچی ئەمە دووبارە ئەکرێتەوە؟ جاری یەکەم، دووەم، سێهەم زەمینە سازەکا، زەمینە کاتێک ئەزانی تۆوەکە بەرەگرێ شیفای خوای گەورە دێت. بۆیە ئەفەرمێ ابن قیم ئەفەرمێ تەبیعەت ئاوایە لە مەسەلەی دەواکانا ئەبێ ئەو بەدەنە ئیسفادەی لێ ئەکا کە دەواکە تۆکمە بێ، بەدەنەکە قەبوڵی کا و ئەم کەسە موئەهەل بێ بۆ ئەوەی کە ئەم عیلاجە وەرگرێ ئینجا ئەفەرمێ کەوابوو هەرچی ڕوقە و تەعاویز هەیە هەرچی ڕوقەی شەرعی هەیە هەرچی دوعایەک هەیە کە بخوێنرێ ئەبێ ئەم کەسە قەبولی تامی کا، ڕاقیەکەش نەفسێکی فەعالی هەبێ هیممەتێکی زۆر بەرز و کاریگەری هەبێ. کاتێک کە ئەم ئایەتەم ئەخوێندەوە لو انزلنا هذا القرآن علی جبل لرأیته خاشعا هەر کاتێک سبحان اللە ئەم ئایەتەم ئەخوێندەوە لە کاتێک کە ئەموو جەبەلەن ئەمە خوایە کێوە بەو گەورەیە نەخۆشیە چیە کە ئەمە ئەهاتە زیهنم سبحان اللە ئەبووە شیفا کە نەئەهاتە زیهنم نەئەبووە شیفا بۆ؟ چونکە تۆ بیرکەرەوە لە کاتێک ئەو قورئان ئەو ئایەتە ئەخوێنی بەسەر نەخۆشێکا لو انزلنا هذا القرآن علی جبل کێوێکی زۆر گەورە گریمان شنەروێ بێنەرە پێش چاوی خۆت باشە لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا سبحان الله خشوع لەبەردەم قورئانا ئەکا ئەو کێوە گەورە بەخوا هەپرون ئەبێ لەبەردەم قورئانا تخوا چیە یعنی بالوکەیەک خۆی بگرێ لەبەردەم قورئانا خوێنێک چی خۆی بگرێ لەبەردەم قورئانا کە ابن قیم ئەفەرموێ یای جودیم ئەنوسی کە ئەگەیشتمە یائەکە یا واستوت علی الجودی یائەکەم ئەنوسی ئەبوو بە شیفا باشە یعنی چ شتێک هەیە لەبەردەم قورئانا خۆی بگرێ کاتێک کە بۆیە نەفسی ئەو کەسەی کە قورئانەکە ئەخوێنێ بە هیممەتێکی بەرز تەئسیری ئەو کەسە زۆر زۆر تەئسیری خۆت خۆت نەموت باشترین دەنگ دەنگی خۆتە بۆ مناڵ باشترین دەنگ دەنگی دایک دواتر دەنگی باوک کە زۆر تەئسیرەکە لە قورئان خوێنە لەسەر مناڵ بۆیە کاتێک کە ئەم ئایەتە ئەخوێنیتەوە مەسەن وآمنهم من خوف مناڵەکە ترساوە سورەی لئیلاف قوڕەیشی بەسەر ئەخوێنی ئەخیر ئایەت وآمنهم من خوف بیرکەرەوە خوا ئەم کەلیمەی ناردۆتە خوارەوە وآمنهم من خوف وآمنهم من خوف ئەزانی چی تەئسیرە سەر ئەو مناڵەکە هێواشی ئەکات وەرە نەخۆشیەک توشی ئیزترابی نەفسی و قەلەق هاتووە الم نشرح لک صدرک الم نشرح لک صدرک بەخوا بەس بە بەرەکەتی ئەو ئایەتە یەکسەر چاکەبێ ئەو کەس بەڵام بەم ڕۆحەوە بەم ئینفعالە بە قوەتەوە ئەبێ لە خزمەت قورئانا بین عەزیزانم دەرسەکەی ئێمە دەرسی ئاسایشی ڕۆحە. بەڵام ابن القیم هەموو لاکانمان بۆ باس ئەکا بۆمان باس ئەکا کە دەوای حەقیقی قورئانە ئەسهەلترین و ئاسانترین قورئان بۆ هەموو نەخۆشیە مادی و مەعنەویەکان. ئەی ئەو کەسەی کە ڕۆحت تووشی ئیزتیرابات، ئەی ئەو کەسەی لەناو گوناها چارەسەرێکت نیە نازانی چۆن دەرچی، وەرە ناو باخچەی قورئان. ئەمە دەوای یەکەمە کە ئەمڕۆ لە خزمەتانا باسم کرد، دەواکانی تر یە بەدوایە. دەوای یەکەم بریتیە لە قورئان، مەترسە لەوەی گوناهەکەت چەند گەورەیە، وەرە بە قورئان ئاوی بدە، وەرە لە خزمەت قورئانا بخوێنەرەوە بەسەر نەخۆشیەکەتا، گوناهێکت هەیە ئەتەوێ نەجاتت بێ، لو انزلنا هذا القرآن علی جبل لرأیته خاشعا، ئەو قورئانە بەسەر کێوا بێتە خوارەوە ملی پێ کەچەکە، گوناهێ چیە ملی پێ کەچ نەبێ؟ تەبیعەتێ چیە ملی پێ کەچ نەبێ گیری خواردوە بەدەست توڕەیی خۆتەوە بەسەر بەدەست تەبیعەتێکی خۆتەوە وەرە ئەو ئایەتەی بەسەرا بخوێنە بزانە چۆن هەپرون ئەبێ ئەو تەبیعەتت لەبەردەم ئایەتی قورئانا بۆیە ئاسایشی ڕۆحی ئێمە لە خزمەت قورئانایە وەڵاهی ئەگەر بمانەوێ نەفەوتێین بەس قورئان ئیمامی شافعی کۆتا قسەم فەرمووی ئەگەر ئەتەوێ مناڵەکانت نەفەوتێن بیانخەرە ناو باخچەی قورئان. ئەگەر ئەتەوێ نەفسی خۆت نەفەوتێ بیخەرە ناو باخچەی قورئان بەخوا ئەو نەفسەی لەناو باخچەی قورئانا بێ نافەوتێ بەخوا ئەو مناڵەی لەناو باخچەی قورئانا بێ نافەوتێ خوایە بۆ خاتری گەورەی خۆت لە گوناهەکانمان ببورە بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە دڵمان تێرکە بە قورئان یا اکرم الاکرمین خوایە گیان لەم ڕۆژە موبارەکە ئێمە دەسی زەلیلیمان بۆ تۆ بەرز کردۆتەوە بەخوا پەروەردگارا ئێمە بەرەو شەوێک ئەڕۆین باشترین شەو. بەرەو ڕۆژێک ئەڕۆین باشترین ڕۆژ خوایە هانامان هێناوە بە گەورەی و کەڕەمی تۆ کەڕەمی تۆ لە سبەینێیا زۆر گەورە ئەکەوێتە سەر زەوی خوایە گیان ئێمەی گوناهباری خەجاڵەتباری زەلیلیش بێ بەش مەکە یا رب العالمین خوایە گیان ئەگەرچی گوناهمان زۆر بێ. ئەگەرچی عەیببار بین، ئەگەرچی دەستمان ڕەش بێ، ئەگەرچی زمانمان ڕەش بێ لە گوناها، ئەگەرچی چاومان ڕەش بێ لە گوناها، ئەگەرچی دڵمان پەروەردگارا ڕەش بووبێ لە گوناها، بەڵام پەروەردگارا ڕەحمی تۆ ئەناسین، هانامان بە ڕەحمی تۆ هێناوە، هاوارمان بە بەزەیی تۆ هێناوە، پەروەردگارا لێمان خۆشبە، دەس و دڵ و چاو و زمانمان پاک کەرەوە، گوێکانمان پاک کەرەوە لە گوناهەکان یا اکرم الاکرمین. تو گەورەی خۆت لێمان ڕازی بە. یاڕەبی پەروەردگارا ئەگەرچی ئێمە تۆمان زۆر توڕە کردووە بەڵام بەخوا بە ڕەحمتا ئەنازین خوایە هانامان بە ڕەحمەکەت هێناوە ڕەحم و بەزەیی بەسەرمانا ببارێنە خوایە گیان قورئان بکەرە شیفای دڵمان قورئان بکەرە ئاسایشی ڕۆحمان پەروەردگارا قورئان بکەرە نوری ماڵمان پەروەردگارا قورئان بکەرە هاوەڵی ناو گۆڕمان پەروەردگارا قورئان بکەرە حاکمی ژیانمان. تو گەورەی خۆت خوایە قورئان بکەرە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان تو گەورەی خۆت پەروەردگارا بە بەزەی خۆت بە هۆی قورئانەوە لە بەهەشتا بەرزمان کەرەوە یا اکرم الاکرمین خوایە گیان تۆ گەورەترینی سەخیەکانی پەروەردگارا ئەهلی کەڕەم هەر کەس ڕووبکاتە ماڵیان پەروەردگارا ڕەدی ناکەنەوە ئیلاهی ئێمەی گوناهباری خەجاڵەتبار لەم ڕۆژە موبارەکە و لە ئەیامی ذی الحجەیا هاتوینەتە بەردەم دیوانی تۆ، تۆ ئەکڕەم الاکڕەمینی، لە هەموو سەخیەکان سەخیتری، خوایە هانامان بە گەورەی و ڕەحمت هێناوە بەزەیی بەسەرمانا ببارێنە، ئەوەی ئەمانەوێ پێمان عەتاکە، ژیانمان بکەرە بەهەشت یا اکرم الاکرمین، بەهەشتی ڕازاوەی ئاخیرەتیشمان بۆ سازکە یا اکرم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین بە بەزەیی خۆت بە ڕەحمی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خزم و کەس و کار و ڕەفیق و هاوەڵ و عەزیزانمان ببورە لە گوناهی مامۆستا و قوتابیەکانمان ببورە پەروەردگارا داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت بە ڕەحمی خۆت بە کەڕەمی خۆت دەرەجاتی ابن القیم عالی تر کە یا اکرم الاکرمین هەر زانایەک لەم دەرسانەی خۆمانا ناویان ئەهێنین هەر ڕاویەک ناوی ئەهێنین پەروەردگارا دەرەجاتیان عالی کە لای خۆت یا اکرم الاکرمین تو گەورەی خۆت خوایە بەزەیی بەسەر ئەم مەجلیسە متواضعەی ئێمە ببارێنە خوایە ئێمە لەم بەرە جەژنانەیا هاتووین هانامان هێناوە لە مەجلیسێکی ذیکرا کۆبینەوە بۆی ئەم ئێوارە وەختەمان مەجلیسێ بێ کاتی ڕەفعی ئەعمالمان جوانترین ئەعمالمان بۆ تۆ بەرز کردبێتەوە دە یا ئیلاهی بەزەیی خۆت کەڕەمی خۆت، هێمنی خۆت، ئارامی خۆت، سەلامی خۆت بەسەرمانا ببارێنە. بەخوا پەروەردگارا شەرمەندەین کاتێ کە ئەڵێین تۆ شەرم ئەکەی لەم دەستانەی بەرزەبنەوە بیانگێڕیتەوە. پەروەردگارا دەستی ئێمەش مەگێڕەرەوە. پەروەردگارا دەستی گوناهباری ئێمەش مەگێڕەرەوە. ڕەحممان پێ بکە یا اکرم الاکرمین. بەزەیی بەسەرمانا ببارێنە یا الهی یا اکرم الاکرمین. خوایە. ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بێ مناڵە مناڵەکانی ساڵح کە. پەروەردگارا ئەومان گرفت و کێشەیەکی هەیە بۆی چارەسەر کە، تو گەورەی خۆت ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە. ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە. خوایە گیان ئێمە کەلەپچەی گوناهەکانین، هاتووین بەهۆی ئەم دەرسەوە کەلەپچەی گوناهەکان بشکێنین، تو گەورەی خۆت کەلەپچەی گوناهەکان لەسەر دڵمان بشکێنە، بەسیڕەتمان زیاد کە. هێزمان بدەرێ یا رب العالمین هێزمان بدەرێ یا اکرم الاکرمین هێزمان پێ عەتا کە یا اکرم الاکرمین زاڵمان کە بەسەر گوناهەکانا یا رب العالمین خوایە گیان هیدایەتی گەنجانی ئەم وڵاتە بدە حەیا و حورمەتمان زیاد کە بەزەیی بەسەرمانا ببارێنە خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت هیدایەتی لاوەکانمان بدە عاقیبەتی پیرەکانمان بەخێر بگێڕە. تو گەورەی خۆت خوایە لەم دنیایە دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیایە دەرمان مەکە بە شایەت و مانەوە نەبێ لە ژێر سێبەری ئاڵای ڕسول اللە حەشرمان کە بە شوێن کەوتای ئەو قەبوڵمان کە پەروەردگارا داوات لێ ئەکەین بە بەزەیی خۆت بە ڕەحمی خۆت بە کەڕەمی خۆت ڕضوانی خۆت مەڕحەمەتی خۆت بەرەکاتی ئاسمان و زەوی خۆت هەمووی بەسەرمانا ببارێنە یا رب العالمین خوایە گیان داوات لێ ئەکەین ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە. ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە خوایە ڕزقی حەڵاڵمان زیاد کە خوایە ئەوەندە حەڵاڵمان بدەرێ لە هەموو عومرمانا توشی حەڕام نەبین خوایە موحتاجی حەڕاممان مەکە موحتاجی دەسی نامەردمان مەکە موحتاجی ناکەسمان مەکە خوایە زەلیلی سەر جێگەمان مەکە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان عاقیبەتی ژیانمان بکەرە پر خێر و خۆشی. خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت هێمنی بۆ وڵاتی موسڵمانان بگێڕەرەوە. خوایە ئوممەتی ئیسلامی لە قەیرانێکی زۆر گەورایە، خوایە خۆت بە هانامانەوە وەرە. ئەزانم پەروەردگارا ئێمە موستەحەقی نەسرەتی تۆ نین، بەڵام پەروەردگارا چۆن لە گوناهێکا کە ئەیکەین و سەیری ڕەحمەتی تۆ ئەکەین، بەخوا لە هەستانەوەی ئوممەتیشا سەیری ڕەحمەتت ئەکەین. خوایە ڕەحمەت بەسەر ئەم ئوممەتا ببارێنە. خوایە ئەمڕۆ موسڵمانان لە جیهانا خوێنیان لێ ئەتکێ، موسڵمانان لە جیهانا فرمێسکەکانیان دائەبارن، پەروەردگارا زوڵم لە موسڵمانان ئەکرێ. خوایە گیان موسڵمانان ئەمڕۆ کە زوڵمیان لێ ئەکرێ هانایەکیان نیە بۆ بەرن ئیلا تۆ نەبی، دەی خوایە گیان داوات لێ ئەکەین لە زووترین کاتا بە هانامانەوە وەرە بمانخەرەوە سەر قاچەکانی خۆمان، زوڵمی دەوڵەتانمان لەسەر لابەرە یا اکرم الاکرمین، خوایە ئارامی بۆ ئەم نیشتیمانەمان ببارێنە، تۆ گەورەی خۆت ئارامی بەسەر ئەم نیشتیمان و وڵاتەمانا ببارێنە، خوایە گیان کەلیمەتی خۆت لە دڵمانا، لە ماڵمانا، لە وڵات و نیشتیمانمانا، لە ئوممەتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم بەرز و شەکاوە کە یا اکرم الاکرمین. بەخوا پەروەردگارا زمانمان کولە لە دوعایە نازانین چۆن دوعا بکەین. تەنها ئەتوانین ئەلێرەوە پەروەردگارا هاوار کەین بڵێین خوایە هەرچی چاکەیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم داوای لێ کردووی، هەرچی چاکەیەک ئەنبیا داوایان لێ کردووی، هەرچی چاکەیەک ئەسحاب داوایان لێ کردووی، هەرچی چاکەیەک تابعین داوایان لێ کردووی، هەرچی چاکەیەک عابدین داوایان لێ کردووی، هەرچی چاکەیەک موخلصین داوایان لێ کردووی، هەرچی چاکەیەک ئەولیا داوایان لێ کردووی. هەرچی چاکەیەک ئەم ئوممەتە دەستی بەرز کردووتەوە داوای لێ کردووی خوایە ئێمەش داوات لێ ئەکەین و پێمان عەتا کە. هەر خراپەیەک ئەو خۆشەویستانە پەنایان پێ گرتووی خوایە ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی هەموومان ببورێ، خوای گەورە لێمان قبوڵ کا، خوای گەورە جەزاتان باتەوە و. سبەینێ ان شاء اللە لە یادی ناکەین دوعای خێر بۆ یەکتر ئەکەین خوا لە گوناهی هەموومان ببورێ و لێمان قبوڵ کا وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.